گفتگوی زیاتریان بابەتە دەکەم بە ڕێزکە و سەر محەممەدی چالاکوانی مەدەنی ڕاستەوخۆ لە ئەنبارۆ لەگەڵ من دەبێت. خاتو کەوسەرم کاتە دواش سپاس بۆ ئامادەبوونت لەگەڵمان پێم بڵێ و کار چییە کە گەندەڵی بەم شێوەیە بەرۆکیان باری گرتووە؟ بشكل عام باش هيك قشتي او خدمه زارياني كاستاهان لانبار زور لوازن ودواكاري هاولات يعني ايش قالك زور اند ابو خدمه زاري هندك جار دك زورك لا بروجا كان كما كابونا وما نتاو او كومبانيا نيغري باستيان كردو ابو انجانداني او او بروجانا زور كم ترخم من جبا جك الدنيا نواتا بابتك باش هيك قشتي بيشتر و استاش پیوستی زوریان به انجمنی پارێزگاکان هەیە بۆ دەستنیشانکردنی پێویستیەکانی خالق لە ماوەی ئەم چەند مانگی کۆتاییدا بە تایبەتیش لە پارێزگای ئەنبار لەلایەن بەرپرسانەوە دەستیان بەسەردەگیراوە باشە ئەگەر کۆمپانیاکان کەمتەرخەم بن خۆ بێ حکومەت چاودێریان بێ لە جێبەجێکردنی پرۆژەکاندا ئێستا کەمتەرخەمیەکە لەکوێیە گەندەڵیەکە لەنێو حکومەت یان لەنێو کۆمپانیاکانی جێبەجێکار بەشێوەیەکی گشتی هەندێک لە پرۆژەکان دۆسیان لەسەر کراوەتەوە ئەو دۆسی ئەو پرۆژانە کە کەڵەکە بوونە لەسەر یەک و یاخود بۆ نمونە پردی فەللوجەی کادیم هەروەها زۆرێک لە سیاسەتمەداران قۆرخی بابەتەکانیان کردووە و لەخۆشیان لە بەرپرسانێکەکە دەدزنەوە هەروەها هەندێکیشیان بەرپرسانی پێش و تۆمەتبار دەکەن واتە ئەو دۆسیانە زۆر زۆر ئاڵۆزن لە پارێزگای ئەنبار بە تایبەت کە ئێستا ئێمە بەردەم قۆناغێکی ئینتیقالی داین بەراورد بە حکومەتەکانی پێش و باشە پارێزگاری پێشووی ئەنبار لە حیزبی تەقەدوومە و حیزبی تەقەدووم یانی پارێزگای ئەنبار بەڕێوە دەبا ئیداری خۆجێی بەڵام ئەو خۆی لەسەر ساختەکاری لە سەرۆکی پەرلەمانی عێراق دوور خرایەوە ئێوە بەڵگەی پێویستان لەبەردەستە کە لە سەردەمی ئەو کاتێک کە محەممەد حەلبوسی پارێزگاری ئەنبار بوو گەندەڵی زۆر بووە من بە تەواوەتی لە پرسیارەکە تێنەگەیشتم بەڵە بە شێوەیەکی گشتی هەموو ئەو پرۆژانە خراونەتە بەرجەواندی سیاسیەکان و زەرەرمەندی سەرەکی شتەیدا هاوڵاتیە بە گشتی لە خراپی خزمەتگوزاریەکان هەروەها تاوانبارکردنی یەکتر لە نێوان سیاسەتمەدارانیش باجەکە هەر لایەن هاوڵاتیانەوە دەدرێت واتا لە کۆتایی هەر کێک ئەوی تر تۆمەتبار کێ بەرپرسە لەم گەندەڵیە دەمەوێت ئەوە بزانم ئیدارەی خۆجێی ئێستەی پارێزگای ئەنبار یاخود ئەوانەی پێشوو بەڕای من بە دڵنیاییەوە هەر یەکێک لەو ئیدارە پارێزگایانە بە گوێرەی قەبارەی خۆیان تاوانبارن بەڵام تا ئێستا هیچ لێپرسیرە و لێپێچینەوە یەک نەبووە لەگەڵ ئەو ئیدارەی پارێزگەکان بۆ ڕووبەڕووبوونەوەی گەندەڵیەکان بۆیە هەر کەسێک بە کەیفی خۆی گەندەڵی بەردەوام زۆر سوپاس بە ڕێزکەوتەر محەممەدی چالاکوانی مەدەنی لە ئەنبار میوانمان بوویت